بارت بمباته ودت ملاي بالرئيس دكتورة نزاكت حسين سكرتيري لجنة داكوتشي لروجنا منوسان لسنديكا روجنا منوسان لاستوديو إسلامانية ولا قلمان دبيت دكتورة سلاود لبيت أم ريغري روجنا منوسان بشوي شي قشتي إيوا وكو سنديكا توني دبينن لراستي دا إما بداخو عليهم همو کاته که راپورت آماده اکن راپورتی پیشل کاری کن برانبر بر روزنامه نوسان ریگری کردن و جیاکاری یکمین ریجه برزی پیشل کاری کن لماوی چوار سالی رابردو دا که من ام پوستم للابو و ام روش که تناند آماده کاریم با راپورتی به سیوسیک دکم با کتای ام سال که رای بگینین ریگری کردن و جیاکاری لگل روزنامه نوسا که هر دوکان پیچوانه یاسای روزنامه‌گری هریمی کردستانن و پیچوانه آزادی رادر برینن برانبر بر روزنامه نوسان به شیوهی که گشتی اکره و او کیوتیشم لپیشینه همو پیشلکاری کانه و اتا ریجه برزکه همو کاتک جاکاری و ریگری کردنه لرومال بر روزنامه نوسان لپارتیا که و ریگری با کمال کنال درید با ریگری با کمال کنالی تر ندرید لین پارتی کتره و به همان شیوه ریگری با کمال کانال اکرید و ریگش با کمال کانالی تر دره که اما پی اوتری ریگری و پی اوتری جیاکاری و اگر بشلو اتوان پی بلین پی اوتری سوکایتی کردن که لو برچاوی روزنامه نوسکانی تره تو روزنامه نوسیک تیمی میدیایک اکی تا دره و که اما برا پیجوی برانبر با کانالا کهید کرده بی پیجوی برانبر با پرتکت کرده بی پیشلکاری و سوکایتی و ایهانه کردن با خودی روزنامه نوسکا که لو کاتا باشه و معمالی لگلاکی و لهمان کاتی شا بیرزی کردن با ازادی را در برین و پیشل کردنی ازادی را در برین ام حالتی که واتن یک کاتا سی چوار جوری پیشل کاری تو تو مارکت ام حالتی که امرو روی داوا ریگری لکردستان بیسی چوار کراوا دوی اوی که بانگهشتیش کرابو یعنی با کنفرانسی چی سروچی جولانوی نوی نوی اما او چون دبین اما هاو کارمان آرام بختیار کچو لوی وکوی که باست کرد زگلوی سوکایتی چند پلیه که چند کسی هم دزگاه که هم کسی که دگریت و استا سوکایتی با و دکیویت هم چوار چه و فعلا یعنی سوکایتی بم پیامیره یا خود بم کسی کراوا که روشنامه نوسا او چون حل سوکوت لگل امد دکن اما براستی بالا با سوکایتی دبینین چون که با پی یاسا بیت با پی کار روشنامه گری بیت اما رگ پیدرانیه ولی کاتی که شابه ده خواه علم که زوربه شوینکان کاتی که روزنامه نوستکی خوی اکویتا بر ام حالتا و ریگری اکاد دیکات هلا و دعوا اکاد سندیکا بیتا سرخ دعوا اکاد بیاننامه بودر کرید بلام لکاتی که تره همان کات که خوی چالاکی که بی خوی پریس کنفرانسی که بی همان رفتار برانبر بر روزنامه نوستکانی لاینی برانبر یا کانالی که تری برانبر دوباره اکاته و کواته یعنی اوی که زور جار براستی بانگشی بوا کن بر رفتار بکردار پیاده ناکن چون معامله کن لگل اما براستی اما حالت اگر حالتی دستگیر کردن بیاد حالتی لیدن بیاد حالتی شکندنی کلوپلی روزنامه وانی بیاد اما نه همو بیان نامه ان بودر اکن اما ابینین ل دو شوی دو روز رابردو سندیکه روزنامه نوسان کردستان و لجنه دا کوکیو نوسینگی سندیکه روزنامه نوسان لخان لزاخو و لقی سندیکه روزنامه نوسان لدهوک بجدی لسر خدوین تا روزنامه نوس یک من ازاد کردو سندیکه روزنامه نوسان کردستان اچید با دوی همو او حالت باشه دکتوره استما حالت یکا دوی اوی که کنالک وکو کردستان بسیتوار بانگش کراوا پاشانیش ریگری لی دکریت کتی مکه بس نوجور و لکاتک ده همو دزگا کانی دیکی را گاندن لوین تنیا ریگری لم کراوه چون حل سوکود لگل اما دکن آیا هیز گان نامی رفع لیتان ده بید خواه اما دو جار باشا خواه اما دو جار سوکایتی زور بی روزنامه نوسکن کسکالا بولای ایم دیرن دلی دعوت معنا کن بانگشت معنا کن بلام که اچین بردمی کنالکا چالاکیه که اچین بردمی پریس کنفرانسا که لبرچاوی روزنامه نوسو کنالکانی تر ایم اشکینن و امان کن داره و کواتا اما دو جار پیشل کاریه ایو وکو سندیکا ام سوکایتی قبول لکن با روزنامه نوسان دکریت ایم بردوام بیان نامه من هیه به دواداشون من هیه و پیشلکاری و کو پیشلکاری یک توماری اکین ولی لین هر کسی که شوا او پیشلکاری انجام درابید
ئێما ناوی ئەو کەسش و ئەو لایەنە و ئەو دەستگاشدا راپۆرتەکەمانە ئاماژە پێەکەین و بەدوادا بۆ ئەمڕۆ چی دەکەن؟ والله اگر من هین يعني لسر ريغري بيني ما رجاي كي زور مان ريغري هي براستي رجانا ام حالتان دوباره ابنوا بلان بمشي ويك امرو كرا ولا برشاي رجنا من سكان او بانجي كيتو اما جيب وب كيتو ليستيك بيني تو ناو كي بخواني تو بيبل بب زحمه تو بشر درو براستي اما بيشل كاري كي طنا والسكايتي بو رجنا من سان كراو اما لجني داكو كي خمان گفتگو كي لبارو اكينو او كي بيويز بيد لهالويست اما دري ابرين برامري زۆر باشە سەرۆکی ئەم جوڵانەوەیە خۆی دەڵێت میدیاشم هەیە ئەو باشتر لە مەعانات و لە مافەکانی ڕۆژنامە نووسان تێدەگات زۆر جار قسە دەکات لە سۆشال میدیا لەوێ لەوێ لە کەناڵەکەی خۆشی بەڵام ئێستا ئەم ڕەفتارەی بەرامبەر بە ڕۆژنامە نووسێکی دیکە بەکارێنەوە هەر هەمان گۆشت و خوێنار هەمان کەسە کە ممارەسەی کاری ڕۆژنامە نووسی دەکات لە کەناڵێک بێت لەوێ لەوێ ئیتر وەکو مرۆڤ ڕۆژنامە نووسێکە اما ئێستام ڕێگری لێ کردووە اما چۆن لێک دەدەیتەوە بۆ کەناڵەکەی خۆی یاخود بۆ خۆی بەم شێوەیە باس لەوە دەکات کە ئازادی بە ڕۆژنامە نووسان بدرێت بەڵام خۆی ئەمە ناکات لەسەرەوە چ قسەیەکتان هەیە بەداخەوە ئەڵێ من لێراوەکو سکرتێری داکۆکی لە ڕۆژنامە نووسان قسە دەکەم و زیاتر ئامانجمەکە داکۆکی لە ڕۆژنامە نووسەکە بکەین بەداخەوە ئەڵێم بەڕاستی ئەم جۆرە لە مامەڵەکردن وەک ئەڵێم دووبارە ئەبێتەوە بەڵام بەم شێوەیە کە بە تۆ لە بەرچاوی کۆمەڵێک ڕۆژنامە نووس بە و شێوازە ڕۆژنامە نووس بشکێنی بە و ینە یعنی ئێمە زۆر جار بەڕاستی شتەکان دروشمن ئەوەندە ئازادیم دەوێ کە بۆ خۆم بێ بەڵام بۆ بەرامبەرەکەم و ئازادیم ناوێ وەک ئەڵێم لە کاتێکا میدیاکاری کەناڵەکەی خۆیان دەکەوێتە بەر هێرش یا دەکەوێتە بەر سوکایەتی یا دەکەوێتە بەر ڕێگری دێنە سەر خەت و بانگەشەی ئازادی ڕادەربڕینەکەن بەڵام کاتێکە بینی کەناڵەکە پرس کۆنفرانسێکی بێ یا چالاکیەکە بێ هەمان ئەو ڕەفتارە دووبارە ئەکاتەوە کە ڕۆژی پێشتر یا ماوەیە پێ لەو پێش ئەو بۆ ڕۆژنامە نووسەکەی خۆی دەیکردە هەڵاو داکۆکی لێە کرد بۆیە ئێمە بە کۆی گشتی بەرامبەر هەموو ڕۆژنامە نووسێک هی هەر کەناڵێک بێ وەکو سەندیکای ڕۆژنامە نووسانی کوردستان ڕۆژنامە نووس لای ئێمە هەر ڕۆژنامە نووسە سەر بە هەر کەناڵێک بێت ئەگەر لە ممارەسەی کارێکی میدیایی خۆیە پێشێلکاریەکی بەرامبەر بکرێ ئێمە وەکو سەندیکای ڕۆژنامە نووسانی کوردستان بە یەک چاو مامەڵەیان لەگەڵ ئەکەین و بە یەک شێوە تەندروست دێنە سەر خەت لەگەڵیان و داکۆکیان لەگەڵ ئەکەین و دووبارەی ئەکەینەوە ئەم جۆرە ڕەفتارانەی کە بەرامبەر بە ڕۆژنامە نووسەکرێ زۆر جار بەداخەوە بە چاوێکی دوژمنانەوە سەری ڕۆژنامە نووسێکەکرێ یا وەک چۆن ئەڵێ ئەگەر ململانەیەکی لەگەڵ لایەنێکی بەرامبەرە هەبێت ڕۆژنامە نووسەکە ئەکاتە قوربانی و تۆڵە لە ڕۆژنامە نووسەکە ئەمە لە کاتێکدا ڕۆژنامە نووسی میدیاکار لە هەر دەستدا و شوێنێک بێت دوجار ڕۆژنامە نووسێکە و مرۆڤێکە ممارەسەی کاری ڕۆژنامەوانی دەکات زۆر بەڕێز دکتۆرە نەزاکەت حوسێن سکرتێری لێژنەی داکۆچی لە مافی ڕۆژنامە نووسان لە سەندیکای ڕۆژنامە نووسان زۆر سوپاس لە سودوی سلێمانیەوە لەگەڵمان بوویت ماندوومان کردیت دکتۆرە ماندوو نەبیت